وپابندین بە قەراری سیاسی حزبەکەمانە لە چوارچێوەی ئەو ئیتفاقی کە کردوویەتی لە سەرەتای دەستپێکردنی دانوستانەکان بۆ پێکهێنانی حکوومەت یەکێتی نیشتیمانی کوردستان پەیامەکەی بەو جۆرەی خوارەوە بووە کە ئێمە لەسەر سێ ئاس دەمانەوێت ڕێکەوتن بکەین. یەکێکیان هەرێمی کوردستان و شەراکەتی ڕاستەقینە، ناوچە جێناکۆکەکان و پارێزگای کەرکووک و ناوچە جێناکۆکەکان بەگشتی، و هەروەها شێوازی کارکردنی ئایندەمان لە بەغدا. هەموو ئەم خاڵانەی کە باسمان کردن لە پێناوی ئەوەدا بووە کە یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ئەو هێزە سیاسیە کاریگەرانەی کە لە ساحی سیاسی کوردستاندا بە یەکەوە کار دەکەن بۆ ئایندەی هەرێمی کوردستان و دروستکردنی حکوومەتی هەرێمی کوردستان و ئیدارەدانی سیاسەتی هەرێمی کوردستان مەبەستمان بووە کە بەڕاستی بە یەکەوە لە شەراکەتێکی ڕاستەقینەدا هەنگاوەکانمان بە یەکەوە بهاوین و بە یەکەوە خاوەنی یەک گوتاری یەکگرتوو بین لەسەر ئاستی نێوخۆیی و لەسەر ئاستی عێراق و لەسەر ئاستی ئیقلیمی و نێودەوڵەتی.